دەبێ جوینێدا نەری ناپێکاتەیان بگشتی و بتایبەتی یا حزب شیوعی کوردستانی چ بوویا ژوێ جوینە ئاڤرۆ ئەم چاوەڕەی چ پێشهاتێکی سیاسی بکەن لە هەرێما کوردستانێ ممکنە ڕێکەفتن لپەی بهێتن ژێ هێژایەکاوا مەحموود سکرتێری حزب شیوعی کوردستانێ دپرسم هێژایەکاوا گەلێک بخێراتیە کوردستان 24 پشتی ڤێ جوینێوە بەیاننامەیەکی 8 خاڵی ڕێزکردبوو ئەوە هەموو نێرین و بوچوونێن خۆ لەسەر ڤێ جوینێ هەروەها سبەڕۆژە سیاسی و هەلبژاردنەوە بگشتی مژاران ئانی بوون ڕۆژەڤێ بزانم تو بدەڤێ خۆ ئەگەر بێژی بوو بنێرێنمە نێرینە هەوایە هەری داویە لەسەر بڕێڤەچوونە هەلبژاردنان فرابازنەی یان یەک بازنەی چییە بۆچوونی حزبی ئێمە پێشترش ئاماژەمان بۆەوە کردووە کە ئێمە لەگەڵ یەک بازنەیین ئاماژەمان بۆەوە کردووە کە چۆن پار بەڕێز بلاسخار ئاماژەی بۆەوە کرد کە هەرێمی کوردستان گرفتی دووزۆنی هەیە ئەمڕۆ ئێمە ئەومان دووبارە دووپات کردەوە کە چارەسەرکردنی گرفتی دووزۆنی بە یاسایەکی هەڵبژاردنی یەک زۆنیە کرێ نەک بە یاسایەکی هەڵبژاردنی چوار زۆنی و ئەم یاسای هەڵبژاردنی یەک زۆنی کە هەموو کوردستان یەک بازنە بێ جەختکردنە سەر چەمکی هاوڵاتی بوونی کوردستانی و هەر کەسێک کە ئەندامی پەرلەمانە تەنها نوێنەری پارێزگایەک شوێنێک نییە نوێنەری هەموو کوردستانە و لە هەموو بەشەکانی کوردستانەوە دەکرێت دەنگی بۆ بدەن لە هەموو مەبەستم لە هەموو پارێزگاکانی کوردستانەوە دەکرێت دەنگی بۆ بدەن لەم حاڵەتە هیچ دەنجێکی شتافۆتێ هەمووی کۆ دەکرێتەوە و ئەمە خزمەتی چەمکی هاڵاتی بوونی کوردستانیەکەمژارن هاتنە بەحسکردن لە ئالیەکی لێ بڕاستی هەلبژاردن دەهێناکردن پلاسخارد چ گوتە هەوە بلاسخارد ئاماژەی بۆەوە کرد کە هەڵبژاردن کە لەوانەیە بە پێیەوە ئاماژانەی کە هەیە لە کاتی دیاریکراوی خۆیان ناکرێ بەڵام هەوڵ بدرێ کە لە نزیکترین کاتا بکرێ یعنی من فام کرد هەلبژاردنێن پەرلەمانی کوردستانی ددەمە خۆدان ناهێناکردن لێ نزیکترین کات کیژان کاتە بوچی ناهێناکردن ئەو سەدەمێن پاشداخستنێ هاتنە دەستنیشانکردن چنە؟ بەشێک پەیوەندی بە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەوە هەیە کە تا ئێستا گفتوگۆی و دەسەرا کە یەکلانە بۆتەوە بەشێکی تر پەیوەندی بە یاسای هەڵبژاردنەوەیە کە هەندێک لایەنی سیاسی ئەو یاسایان قبول نییە داوای چوارباز ناکەن و بابەتەکەشەوەیە کە ئەم بابەتانە لە چوارچێوەی تەنها هەندی نیشتیمانی چارەسەرەکرێ و ئێمە وەکو بتوان لە بۆچوونی خۆشمان باسی ئەوەمان کردووە ڕەهەندی نیشتیمانی دەوە گەورەترە چونکە ئەوەی کە پەیوەندی بە ڕەهەندی نیشتیمانیە بێ ژیانی خەڵکی ڕەهەندی نیشتیمانیە حکومڕانی ڕەهەند نیشتیمانیە سیاسەتی ئابووری ڕەهەندی نیشتیمانیە لەبەرەوە هەموو ئاماژەکان بۆەوە ئەچێ کە لە یەکی دایە هەڵبژاردن نەکرێ بەدیلەکە جێگرەوە ئەوەیە کە تا یەکی حەوت سەرۆکایەتی هەرێم درافتێک ئاماداکە سەبارەت بەم کۆبوونەوەی کە کراوە و لەسەر ئەو درافتە گفتوگۆ دەکرێ لەسەر ئەو بابەتانی کە یەکلانە بۆتەوە جارە زۆربەی ئەو بابەتانی کە هاتووە لە هەندێک خاڵە لەوانەیە نزیکبوونەوە هەبێ بەڵام یەکلابوونەوە نییە کیژانن ئەو خاڵێن نێزیکبوونەوە هەیە کیژانن ئەو خاڵێن نەکارین یەک ئالی بکەن هێژی بگرێ کورەمانی دەڕاستیە بڵێ لەڕاستیە ئەغڵەبی ئەو خاڵانەی کە پەیوەندی بە نزیکبوونەوە هەیە پەیوەندی بە بەرژەوەندی بەرتەشتی حیزبایەتیەوە هەیە یعنی بۆ نمونە بەشێکی زۆری ئۆپۆزیسیۆن لەگەڵ دەسەڵاتە زۆر ئاسایی ئەڵێن با هەڵبژاردن با کۆمیسیۆن کۆمیسیۆنێکی تازە نەبێ هەمان کۆمیسیۆن بێ مەبەستەکەشتەوەیە چونکە ئەو کۆمیسیۆنەی ئێستا نوێنەری پێنج حزبە دەکاتێکە ئێمە لە ئۆپۆزیسیۆنیشتین بەڵام پێمان وایە ئەم کۆمیسیۆنە حزبیە ئەبێ کۆمیسیۆنێکی سەربەخۆ بێ بە تەواوەتی و دوور بێت لە بەشبەشێنەی حزبی واتە پێوەرەکان تا ئێستا پێوەری حزبایەتیە زیاتر لە وەرگرتنی هەڵوێستەکان لە کاتێکە ئێمە وەکو حزبی شیوعی کوردستان ئەو پێوەرانەی خستوومانەتە ڕوو پێوەرێکە سەروی بەرژەوەندی حزبایەتیەوەیە چونکە کە باسی یەک زۆنیەکەین باسی چەمکی هاوڵاتی کوردستانیەکەین باسی ئەوەکەین کە دوو زۆنی دوو ئیدارەی و چوار زۆنی دروست نەبێ ئەرێ
هجاي كاوا افا نرينا هوا بوكي حزب شيوعيه كردستان نرينا الين دي بتايبتي بكينرين حكومه دار حقي مجاري باش دخلتنا هالبجار ترانت شو لراسي ابي او برسيار راس خل لو اني بكي لان ائتلافي حكمران كي اوانيش جوازيان هي لسر ياساي هالبجار دكا يك بازني بي يعني شوار بازني بي بلام لواني لسر كوميسيون اختلاف يعني نبي شكا برجوندي هم يعني بارزه باشا جبلي في مجارك وبريفات شونا هالبجارتنا نو همو مسلين جري داي هالبجارتنا هوا بحس كرن ما فهم كيركو هالبجارتن ددا ما خدا ناهنا كرن كردستان دار باسي والاهيه كي امني دستوري يعني يا سايد بيتن ابدا تشو كيشان بو هريما كردستان دروز بكات هوا بحسي وان كيشان كرين كو د والاهيه دستوري دا يا سايد بو هريما كردستان تشيد بن ايش لو بابتانا لواني رايب جينن ك بفي بريالي شي برلمان بو نمونا رجاش بدو زنوا ك دواي خند بو ماوي شي ياري كراو والله ما بستكا او بوشاي دستوريه نيه چونكه عمل اساسا دستور مانيه والله قصدي كا ويا ك نبوني عند المداني هالبجاردين لكاتي خويا نمونه شي خراب دن با كونغاي دولتي و با ازمونی دموکراسی در هرمی کردستان او نمونه خرابه و ایچه نمونه خرابه کنش اوه که لدوی هل هل برجاندین کتو دیستان و یاسای هل برجاندین هموار بکیتو چوکه او کاته بیر کیتو چی یاسای لگر برجاندی تو گنجی بو هل برجاندین آینده و اتا اما حالته که تا استا اوه زالا عقلیتی دوزونیه عقلیتی برجاندی و تسکی حزباتیه زالا و او هنگامی که پیوسته با پیداچونوی تو او ل بابتی حکومرانی ل قضیه روبروبنوی گندلی ل شک سازی که من پیام امانه بابتی رهندی نشتمانی ابی باعث با بابت آن بدیه اما جگل و امانه اونیه که باعث با حلب جال ندیه تمام هو بحث هيرش مشکیان سر حول را پایتخت کرند به جوینه دا جنین هیچ مجار بحس کر اف مساله هاتا گفتگو کردن گلو لراسیا اما باس من کرد لوانه بیه کم کس که باسی کرد من ل ک باسم کرد و بلاشم کرد و تو و برس براس خرت ود ک قیرانی عراق قیرانی درست بودن حکومت نیه حکومت درست بیان درست نبیان منجی چطور درست بیان سه منجی تر قیرانی عراق قیرانی دولته و بشه که در رندانوی قیرانی دولت عراق ده او بردوان کردنوی بدرون که دوی نشو روبروی هولیر بوا و اتا اما اماجه بوا با بکره که او پروسه سیاسی که لی 2003 و دست پیگردو استا لی تونیل چی داخره آیا و تناند آیا پرسیارکه اوه آیا فیدرالیزم که پنجاب بابت دستورکه پنجاب ماده دستور جبهه نکرده آیا فدرالیزم اطوانه چاره سری پیوندی نیوان هرمی کردستان و بغداد بکه اما پرسیاری علازه حال ویره تا تشتک نگیسان دید به برنامه خود هجای کاوه تا گوتیه فدرالیزم نکار یکی شهنده نبرا حولی رو بغداد چاره سب که تا بحثا سنترالیزم میکری اره سنترالیزم چه جدایی هیا دی بکاری تند شبکیت من فهم وای به شوازه شیتر بیرکنواه بیاد و آو بیرکنواه که به کمالگین دولتی تبگیره که آمریکا ل 2003 که پروسسی اسی دستی پکرده آو پروسسی اسیا به شوازه شوازه کن ل تونل چی داخل آو داره و به برانبر ل عراقش آو حالت تبگا که آم شوازه که استاه سقامجیری راسقینه لعراق داد درست نکه بوی ابی بیل بدیل بکره تو آو بدیل ابی با قناعت درست بید و آو بدیل ابی بدیل اکبر لسر بنمای آشی پکوژیان بیه لسر بنمای هرش کردنو لسر بنمای چاوسر کردنو او پلامردن نبیه دا بحثی هر شایی کرد لی افرو که دیسا مقتدا صدر در کتیا سر اکرانا و گفا خوکشاندن ایج پرلمان دکت و دبیجیتن یان اپوزیسیون بون یان خوکشاندن پرلمان ترین من تنه لبند فرمان اکین ایج پرلمان در بکیون بفی دستو داری تو بحثا کی جان آشتیت که گلو کی جان آشتیت دل عراق سر بگیریتن کی جان ریکفتنه
آخر اما هيك لقرفتكاني عراق اويا كحمو بابتكان كو كريتو ولا دامزراندني حكومات لبروا باسي قيراني سرشي عراق لكري قيراني دولتا بويا ام حكومتا اقا حكومتي اوي كيبيلا حكومتي انقاذي وطنية كبريتيا لهاوبيماني صدرو بارتيو لقال سنكان يعني اوي كيبيلا شوارشيوي هما هنجي هر كام يعني بيه خيراني عراق شارة سرناكا مثلا كبه وندي ببرنامج حكومته وهي وتوانا جيبا جيكني او برنامج ليش كاتك شاورا ناكري ام حكوماتانا بتشي وازيك بيه كبتوانا في وندي بغداد وهولي الرقب خات و جياني شي بر كرامت بو خلط شي بس راش دابينكا ده هم عندما دا بتباني أخف نتا دا هجايك هوا أف مجار انت بحث كريا بروكا ساروكي هريما كردستاني جيگوتي بتني بنامانا كيشين دناف برا هولي رو بغداية أمنو آرامي استقراري بو عراقي فات جاريتن اللي قوري من فام كريج شروفين هواكو أمنو يعني ريكافتن شي نابيت أف كيشانا هنا شارة ساركيرن دماكي وهايا تشوا استقرار دي شبه بيتن يا أمنو أولي هي العراقي وكردستان دناف دا وقت ما پیوستی با بیرکنوی چی سیاسی نوی هیا لیلان هیزا کمالایتی عراقی کانوا و لیلان لیلان سیاسی کانوا لوتی که دولتی عراقی خلچی کردستان لتروما و لمترسی داده جی اما ترسی خلچی کردستان ای دیونو پیرنیا صد سالا خلچی کردستان ممشوه آجی ممشوه آزب ممنه توا که کمالگای نیو دولتیش تدخول نکا من پیم وایا صد سال ترشه بی آوابت لبرا آوابت گری کردستان همو هاولگ بده که ام هاوششه بگوره ام هاوششه گورینا پیوستی به گریزی ناخویی هیا قناعتی ناخویی هیا اما تا استا او قناعت ناخویی درست نبوه که اما به یک برنامه جوا به یک برنامه جی جی گرتوه که هنگاو بنین لما عمل کردنا لگر عراقا لخصنا روی داو کاری کن هیجای کوا محمود سکرتری حزب شعیه کردستان گلک سپاس بوده مشروفین هوا ایوار باش Let's show it.